هاوڵاتیانی دانشتوی کەرکووک ئاگادار دەکاتەوە لە ڕۆژی 31 ئەم مانگەوە زیادەڕووی لە بەکارهێنانی ئاونەکەن بۆ ئەوەی لەو ماوەیەدا بێ ئاونە بن. سالانە بەهۆی پاکردنەوەی هێڵی سەرەکی گەیاندنی ئاوی ماڵان و لەپێناو ڕێگریکردن لە بڵاوبوونەوەی نەخۆشی بەڕێوەبەرایەتی ئاوی کەرکووک زۆرێک لەو هێڵ و وێستگانە پاک دەکاتەوە. ئەم ساڵێش بەڕێوەبەرایەتەکە بڕیاری داوا لە 31 دەست بەو پرۆسەیە بکات کە هەفتەیەک دەخایەنێ. پاش ئەوەی بە نووسراوێک بەڕێز پارێزگاری کەرکووکمان ئاگادار کردەوە کە ئێمە ئەمانوێ ئاوی کەرکووک ناو شاری کەرکووک ڕاگرین بۆ ماوەی هەفتەیەک بۆ چەند هۆیەک بەڕێزی ڕەزامەندی فەرموو کە ئێمە ئاو ڕاگرین لەبەر ئەم هۆیانە. یەکەمیان ئەوەیە کە بەڕێوەبەرتی سەرچاوەکان هەڵسێ بە پاکردنی قەناتی ڕێی کەرکووک کە ئەوەش ئاگەێنێ بە پرۆژە ئاوی کەیوان ئەوە ئەو بەڕێوەبەرتیەکە. دووەمیان ئەمبارێکی گەورە هێل ناو پروژه ای کیوانا او چند سال پاگ نکراو تو لیک شیتیایا یا بوای امل هاوین ماکده بلان بروی هاوین از می آوهی لشارکه هل مانگل بوام کاتب توانین همه هنگی لگل اوانی که بروی سچکه او راگری امش بتوانین او کارا بکین هو کاری سیمی اوی که کیوان مرحلی دوام ابی آور گرن لقنات ریکو بو مرحلی دوام که و شرکی فاوی که اوانش حلصن بوی او باری دانین بقباری مترونی ویک بوی دو باری بوی او بجوزنو لقنات ریکو بناو پروژه مرحله دو خلال ام هفته ابي ام کارانه بکره. بەڕێوەبەری ئاوی کەرکووک سەرباری ئاشکراکردنی کات و چۆنیەتی بەڕێوەچوونی پرۆژەکە هاوکات داوای لە هاوڵاتیان کرد دەست بە ئاوە بگرن و زیادەڕەوی هاوڵاتیان خلالی ئەم هەفتەیە ئاو خەزن کەن و ئاو زۆر سەرف نەکەن بۆی بتوانین ئیشەکە بەڕێوە بچێ و ئێمەش لە گەڕەکانی خواروی کەرکووک بە لەسەری کەرکووک بیرمان نییە چونکە بیر دەرناچێت لەسەر کەرکووک لە گەڕەکانی خواروی کەرکووک بیرمان هەیە دەوری 60 بیرێکمان هەیە ئەو بیرانەش ئەتوانین بەکاربێنن وەلەو تۆزە شۆیشە هاوڵاتیان وەختی خۆی بەکارهێنرا بخواردنەوە. بەڵام ئێستا ئاوی کەرکووک شیرینە ئەوەمانە قپات کە ئێمە ئەتوانین ئەوەش بەس بۆ شوشتنشتی وا بەکاربێنن. بەڵام خۆی تەنکەری ئاویشمان هەیە ئەگەر هاوڵاتی زۆر مزایق بوو ئێمە ئەتوانین بە تەنکەر ئاوی پێ بگەین. پاکردنەوەی ڕێڕەوی ئاوی ماڵان بەوتەی بەڕێوەبەری ئاوی پارێزگای کەرکووک هەوڵێکی دووبارە بووی ساڵانەیە لە پێناو پاکراگرتنی ئەو ئاوە خواردنەوەیە کە دەگاتە ماڵان و ڕێگریکردن لە دروستبوون و تەشەنەکردنی نەخۆشی. ڕاشی گەیاند پێویستە هاوڵاتیان هەوڵی ئەوە بدەن ئاو بەفیڕۆ نەدەن بۆ ئەوەی لەم ماوەیەدا دووچاری گرفتی بڕانی ئاو نەبنەوە. بەناسعید کەناڵی ئاسمانی کەرکووک. پرۆژەی بەنداوی خاسە چای کە لە ساڵی 2009 کاری تێدا دەکرێت.